رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە خزمەت کتێبی نایابی الداء والدواء زانای پایەبەرز ئیمام ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ژیان بەسەر ئەبێن. ئەم زانا پایەبەرزە لە دوای ئەوەی باسی مەحەبەتی خوای جل جلاله بە درێژی و تەفسیل بۆ کردین، هات باسی ئەو خۆشەویستیانەی تری بۆ کردین کە ئینسان تووشی ئەبێت، سەواء خۆشەویستی لە نێرەوە بۆ مێ یا لە مێوە بۆ نێر کە ئەکاتە بابەتی زینا، یا خۆشەویستی لە نێوان دوو نێردا کە ئەکاتە لیواطە، یا خۆشەویستی لە نێوان دوو مێدا کە ئەکاتە سیحاق. فەرمووی لە قورئانی پیرۆزە دوو جۆر عشق باس کرد. عشقی یەکەم عشقی یوسف و زڵێخا کە لە دەرسی پێشوو باسمان کرد بە درێژی، خوای گەورە لە قورئانا باسی کردووە و دەرس و پەند و ئامۆژگاریەکانمان هەموو تیا باس کرد و هێزی سەیدنا یوسف عەلەیهی السلام لە بەرامبەر زڵێخەدا وەستانی لە بەرامبەر هەموو ئەو شتانەی کە بۆی ڕێکەوت لە بابی شەهوەتە بە درێژی ئەو مەسەلەمان باس کرد. ئەمڕۆ باسی جۆری دووهەم کە ئەفەرمێ باسی لیواطەیە. طبعا وشەی لوط پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام، ئێمە لە زمانی عەرەبیە شتێکمان هەیە الأسماء بالأضداد، ناوی شتێک لێ ئەنێی بە پێچەوانەکەیەوە. بۆ نمونە ئەو کەسەی کە بڕوای بە قەدەر نییە پێیان ئەوترێ القەدەریە. القەدەریە ئەوان کە بڕوایان بە قەدەر نییە. ئەمیش بە هەمان شێواز کە ئەڵێ اللوطیە، هەندێک فەرموویان ناوێ بڵێ لەبەرەوەی سەیدنا لوط کەسێکی طاهر و پاک بووە، نا، اللوطیە ئەمە ناوە لە ئەضداد، یعنی پێچەوانەی ڕەوشتی لوط عەلەیهی السلام. بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە فەرمایشتێکە کە پرسیاری لێ ئەکەن ئەڵێن ئەگەر پیاوێک لە پاشەوە ئەو کارە لەگەڵ خێزانی خۆیان بکە چی؟ فەرمووی تلك اللوطية الصغرى، ئەوە لوطیەتی بچووکە. واتە وشەی لوط لیواط ئایا دروستە بەکاربێنین بۆ نێربازی؟ بەڵێ، وشەی لیواط دروستە بەکاربێ بۆ نێربازی. ئەفەرمێ ئیمام ابن القیم والطائفة الثانية الذين حكى الله عنهم العشق، بەشی دووەم و طائفەی دووەم کە خوای گەورە باسی عشقی کردوون هم اللوطية، ئەو نێربازەکانن لە زمانی سەیدنا لوط، کاتێ خوای گەورە فەرموویەتی وجاء أهل المدينة يستبشرون. بێنە پێش چاوی خۆتان لوط عليه السلام کۆمەڵێ مەلائیکەی هاتوون، کۆمەڵێ میوانی هاتوون، میوانی مەلائیکە. ئەم مەلائیکانە شێوە و شکڵ و شێوازێکی زۆر جوان و مرەتەبیان هەیە. ئەهلی ئەم منطقەیە کە عاشقی وێنەی پیاوە بووبوون کە لە فطرەتی ئینسانیەت لایاندا بوو. وجاء أهل المدينة يستبشرون، وشەی يستبشرون دەلالەت ئەکا لەسەرەوەی کەوان عاشقی ئەو مەسئلە بوون. بۆیە فەرمێ ئەهلی ئەم مەدینەیە هاتن مژدەیان بە یەکتر ئەدا، يستبشرون، خۆشحاڵ بوون بەوەی کە کۆمەڵێ کەسی جوان جوان هاتوونەتە ماڵی لوط. لە نێرە قال إن هؤلاء ضيفي فلا تفضحون. لوط عليه السلام هاواری لێ هەسا، کورە ئەوانە میوانی منن، میوان زۆر گەورەیە، سوکم مەکەن لە بەردەم میوانەکانە. واتقوا الله ولا تخزون، لە خوا بترسن، سوکایەتیم پێ مەکەن. قالوا أولم ننهك عن العالمين، ئەی پێمان نەوتوی نابێ کەس بێتە ماڵت، ئەویش چی بکە، هیچ دەسەڵاتی نەبوو. قال هؤلاء بناتي إن كنتم فاعلين، ئەو کچەکان من لێتان مارە ئەکەم، کێتان ئەیەوێ؟ ئەگەر ئێوە هەر ئەو کارە ئەکەن، ئەوە تا ئەوەی کە خوا فیتڕەتی داناوە ئەوانە فەرموو ئەوە خێزان ئەیکەم بە خێزانی ئێوە. لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. خوا جل جلاله سوێن بە عومری پێغەمبەری خوا ئەخوا صلی الله عليه و آله وسلم. طبعا ئێمە سبەینێ ئەکەوینە یەکەمین ڕۆژی مانگی مەولودی ساڵی 1442 کۆچی. ئەمڕۆ 30 سەفەر بوو، سبەینێ یەکی ڕەبیع الئەوەل. هەزاران سەڵەوات بە دیداری خۆشەویستمان صلی الله عليه و آله وسلم. عمری پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم 63 ساڵ خوا بە عەزەمەت و گەورەی خۆی سوێنی پێخۆ. علەما ئەفەرموون ئەگەر ئینسان سوێن بە شتێ بخوا ئەو شتەکە بەلایەوە زۆر مقدسە. بەس ئەگەر خوا جل جلاله سوێن بە هەر شتێ بخوا ئەو شتەکە مقدس ئەکا. ئەم دوو شتە جیاوازە لە یەکتر. شتەکە خۆی مقدسە یا خوا مقدسی ئەکا. کە خوا جل جلاله ئەفەرمێ لعمرك إنهم لفي سكرتهم يعمهون لامەکە لامی قەسەمە یعنی لعمرك قەسەمی لەوێ خەبەرەکە مەحذوفە یعنی بە عمری تۆ قەسەم سوێنم بە عمری تۆ عمری تۆ سوێنی من بێ إنهم لفي سكرتهم يعمهون ئەوانە ئەوەندە عشقی پیاو بووبوون نێربازی بووبوون چۆن سەرکۆ سەرخۆش ئاگای لە خۆی نیە بەم دیو بۆ دیوە ئەکەوێ ئەوانە هەست و شعور و ئینسانیەتیان تیا نەماوە. لعمرك إنهم لفي سكرتهم يعمهون. طبعا پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم چەندێ وەصفی کەین سەنای کەین بنی نایە خوایەک بە عەزەمەتی خۆی سوێن بە عمری ئەو بخوا ئێمە چی لە عمری ئەو باس کەین؟ خوا جل جلاله سوێن بە قسەی ئەو بخوا بفەرمێ وەقیلیه لە قورئانە کە ئیمامی زەمەخشەری ئەفەرمێ ئەو وەقیلیه سوێنە بە وتەی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم. هەر کەلیمەیە لە زمانی ئەو هاتوێتە دەرەوە خوا جل جلاله بە گەورەی خۆی سوێنی پێ خواردووە و زۆر سوێنی تر سوێنی بەو شارە خواردووە کە ئەوی تایە وهذا البلد الأمين. سوێنی بە ئیبراهیم خواردووە و سوێنی بە خۆی خواردووە و والدین و ما ولد. هەندێک لە مفسرین ئەفەرموون چی؟ ئەفەرموون و والدین یعنی سیدنا ئیبراهیم و ما ولد، ئەو مناڵەش کە لەدایک بوو کە پێغەمبەری خوایە صلی الله علیه و آله وسلم. دەی دیقەت بدەن لەم مەشهەدە ئەمانە کە تووشی عشقێکی دووهەم بوون کە عشقێکی زۆر خەتەر کە بریتە لە نێر بۆ نێر و خۆشەویستی نێربازی و دەرچوون، شازبوون، دەرچوون لە ڕێڕەوی حەیات، ئەمانە حاڵەتێکیان بەسەرا هاتووە، انهم لفی سکرتهم یعمهون، وەکو کوێر ئاوهان یەن و ئەچن بەناو ئەو سەرخۆشی و ئەو بێ ئاگایی کە تێیکەوتوون. ئەفەرمێ ئەم ئوممەتە عاشق بوو بوون. خوای گەورە ئەم دوو تائیفەی بۆ ئێمە باس کردووە. سەیدنا یوسف عەلەیهی السلام باس کرا لەگەڵ قەومی لوطە لە قورئانە. هەر یەکێک لەوانە توش بووە بە عشقی حەرامەوە، عشقی وێنەی حەرام. دەی هەر یەکێک لەوانە چەند زەرەر بێتە پێشی بەلایەوە گرنگ نییە مادام تووشی عشق بووە. بیرکەنەوە زڵێخا ئامادەی هەموو تەسحیەک بوو لە پێناو ئەوەی بگا بە عشقەکەی. وە بیرکەنەوە ئەیضەن ئەمانە لەگەڵ میوانە ئەو بێئەدەبی بێڕێزیە بکەی ئامادە بوون هەرچی بێئەدەبی بێڕێزیە بیکەن لەبەرەوەی تووشی دەردی عشق هاتوون. ئەفەرمێ ئەمە نەخۆشیەکە دکتۆرەکان سەرگەردان بوون لە دەواکردنی. زۆر بە زەحمەت توانیویانە شیفا بۆ ئەم جۆرە دەردە دەستەبەرکەن. ئەفەرمی قەسەم بەخوا ئەمە ئەو دەردەیە کە لە کۆڵ نابێتەوە، کە دەردێکی کوشندەی وەهایە، زەهرێکی کوشندەی ئاوهایە، ئەگەر دڵی هەر کەسێک تووشی بوو لە بابەتی عشقا زۆر زەحمەتە خەڵک هەر هەموو چارەسەری ئەم کەسەیان پێ بکرێ. ئەو ئاگرەی کە لە عەقڵ و دڵێ هەڵ ئەکسێ و دروست ئەبێ زۆر زەحمەتە خەڵک بتوانن ئەو ئاگرە لە ناخیا بکوژێننەوە. بۆیە ئیبن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ عشق، دەردی عشق جۆر جۆرە، جۆرێک لەو دەردانە کوفرە، شیرکە، کوفرە. ئەفەرمێ وهو أقسام تارة يكون كفرا، هەندێ جار ئینسانی عاشق کافرە بێ. چۆن ئەو کەسەی کە مەعشوقەکەی خۆی ئەوەی کە خۆشی ئەوێ ئەیکاتە هاوڵ بۆ خوا جل جلاله، ئەوەندەی خۆشەوێ زیادەڕەوی ئەکا لە نێوان حبی ئەو و حبی خوایە. ئەفەرمێ هەندێ جار وای لێیە مەحەبەتەکەی بۆ ئەو کەسە گەورەتر ئەبێ لە مەحەبەتی خوا جل جلاله لە دڵیە. دەی ئەوە جۆرێکە لە عیشق کە خوای گەورە قەت لێی نابوورێ. ئەوە گەورەترین جۆری شیرکە. خوا جل جلاله قەت لە مشریک نابوورێ. مەگەر تەوبەیەکی وا سادیقانە بکە ئەم کەسە بە هیچ شێوازێک ئەو خۆشەویستی و محەبەتە لە دڵیان نەمێن. بۆیە هەندێک جار گەنج هەندێک حاڵاتی بۆ دروستە بێ لە مەسائلی نێربازی و ئەوانە پرسیارەکەن ئایا خوای گەورە لێبوردەیی هەیە بۆ ئەو کەسە؟ ئەمە جوابەکەی ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کە ئەفەرمێ بەڵێ لێبوردەیی خوا هەیە بۆ ئەو کەسە بەڵام ئەبێت تەوبەیەکی واکە گوناهەکان لە دڵیا بسڕێتەوە دڵی پاک کاتەوە. عەلامەتی عشقی شرکی کوفری چییە؟ ئەوەیە ئینسان ڕەزامەندی عاشقەکەی ڕەزامەندی مەعشوقەکەی بخاتە پێش خوای گەورەوە. ئەگەر هاتوو لە یەک کاتە کەلیمەی خوا و کەلیمەی مەعشوقەکەی بەریەک کەوتن ئەو مەعشوقەکە وەرەگرێ ئەوەی ڕب العالمین وەرناگرێ. ڕەزامەندی ئەم هەڵەبژێ ڕەزامەندی خوا هەڵنابژێرێ. هەموو ئەوەی کە هەیەتی لە جوانترین شت و بەهادارترین شت هەمووی سەرفەکە لە پێناوی مەعشوقەکەیا بۆی نزیک بێتەوە لە مەعشوقەکەی و خۆشەویستەکەی. دەی شتێک ئەگەر بمێنێتەوە لە کاتی لە وەقتی لەوانە ئینجا لە پێناوی خۆیان سەرفی ئەکە. جارێک گەنجێک بۆی باس کردم ئەی مامۆستا تووشی نەخۆشیێک بووم دایەک بووم لەگەڵ ئافرەتێکە ئەوی نانم نەئەخوارد خەریکی قسەکردن ئەبووم لەگەڵ ئەوە چێژم لە قسەکان وەرەگرت نەمەتوانی بخەوم حتا بەیانی بە ڕۆژیشە حەزم نەئەکرد بخەوم مەگەر ئەو بخەوتایە دڵم نهاتای خەبەری کەمەوە ئەو کەسی بە سەریعی لە چەند سانیەکی کەمان نوێژەکەم لە کۆڵە کردەوە بەڵام لەگەڵ ئەوە چەند دێ بمایە ئەوە ئەوە علامەتی شرکیە عشقی شرکی ئەوهایە لای خوا فەرامۆشەکەی بۆ لای عەبدەکانی خوا بۆ لای مەخلوقاتی خوا. ئەفەرمێ هەموو تاقەت و توانای خۆی بۆ ڕازیکردنی مەعشوقەکە سەرفەکە و بۆ تاعەتی و بۆ نزیکەوتنەوە لەو شتێکی بەسیت کە مایەوە سەرفی ئەکا لە پێناوی خۆیان. دەی سەیر کە ئەفەرمێ زۆرینەی ئەوانەی کە عەشقی وێنە بوون عەشقی ڕەسم بوون هەموویان ئەبەم شێوازەن حاڵیان بەو شێوازەی لێ ئەگەر خۆشەویستەیەکەیان خۆشەویستی مەسا ئەو ئافرەتە یان ئەو نێر بۆ نێرێک بخەیتە ناو تایەکی تەرازوو خۆشەویستی خوا بخەیتە ناو تاکەی تەرازووی تر ئیمان و تەوحید بخەیتە تەرازوەکەی تر سێرەکەی ئەمەیان قورسترە. ئەفەرمێ بە شێوازێک کە خوا و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پێ ڕازی بن بە عەدالەتەوە بیپێوی ئینجا تێ ئەگەی کە ئەم کەسە ئاگای لە خوا نەماوە و شەریکی بۆ خوا قەرار داوە. ئەفەرمێ حتا هەندێ عاشقی خەبیث ئەوەیان وتووە یانی لە شعرا وتویانە يترشفن من فم رشفات هن أحلى فيه من التوحيد العياذ بالله. وتویانە کە قسە لەگەڵ ئەو ئافرەتە ئەکەین باشە دەممان وەها ئاو ئەکات زۆر چێژی زیاتر لێوەرەگرین لە تەوحید و لە خوا بێگزای. ئەفەرمێ یەکێکی تر لەو مولحیدانە وتویەتی وتویەتی کە ئەگەر بگەمە لای مەعشوقەکەم ئەوم پێخۆشترە لەوەی کە بگەمە ژێر ڕەحمەتی خوا و لە ژێر ڕەحمەتی باریا بم. دەی ئەفەرمێ ئیمام ابن القیم بلا ریب ان هذا العشق من اعظم الشرك، ئەم جۆرە عشقە خراپترین جۆری شرکە. وكثير منهم يصرح بأنه لم يبق في قلبه موضع لغير معشوقه البتة. هەندێکیان وتویانە بەخوا دڵی ئێمە غەیری مەعشوقەکەی غەیری ئەو ئافرەتە یا غەیری ئەو پیاوی تیا جێگە نابێتەوە بەڵکو هەموو دڵی داگیر ئەکرێ. هەندێک جار ئامادەیە واز لە عەبدایەتی خوا بێنە عەبدایەتی بۆ ئەم بەرامبەرەی بکە، چونکە مەحەبەتی خوا ملکەچی تەواو لەبەردەم خوایە وها ئەکا لە تۆ کە بە تەواو بە مانای کەلیمە ملکەچبوونی خۆت لە بەردەم خوایە دەربڕی. ئەگەر خەلەلێکی تێکەوت خەلەکە ئەگەڕێتەوە بۆ ئەو بابەتی عشق. ئەفەرمێ ئایا ئەگەر کەسێ تووشی زینا بوو ئەهوەنترە یا تووشی عشق بوو؟ ابن القیم ئەفەرمێ ئەگەر تووشی زینا بێ ئەهوەنترە لەوەی تووشی عشقی حەرام بێ، چونکە عشق ئەیکاتە مەعبود. یعنی ئەبێتە عابدی مەعشوقەکەی، مەعشوقەکەی ئەکاتە چی؟ مەعبود و ئەی پەرست لە بەرامبەر خوایە. ئێ طبعا شیرک گەورەترە زینا، لە دەرسەکانی پێشوە باسمان کردووە ئەعظەمی گوناه بریتیە لە شیرک، دواتر قەتلی نەفس، کوشتنی ئینسان، ئینجا زینا. ئەفەرمێ بۆیە هەندێک لە ئەهلی تەسەوف فەرموویانە لە پیاوە عاریفە گەورەکان و مەشایخی کیبار فەرموویانە ئەگەر بێت و تووشی زینا بین لەگەڵ ئافرەتێکە ئەوەمان پێ خۆشترە لەوەی کە تووشی عشق بین عشقێکی وا کە دڵمان عەبدایەتی و ئافرەتە بکە. ئێمە ئەزانین حتا باسکەین نەخۆشی عشق کۆتایی نایە سەواء عشقی بینی نێوان نێر و مێ بێ نێر و نێر بێ مێ و مێ بێ طبعا کە باسی نێربازی یان نێوان مێ و مێ ئەەکەم بەلاتانەوە سیر نەبێ ئێمە لە زەمنێکی زۆر خەتەرە ژیان ئەبینە سەر تەسەور کەن ئیتیانی بەهایم بە ئاشکرا ئەوە ئەبێ کابرا کاتە خێزانی خۆی گوێ درێژێک ئەخوازی پیاوێک پیاوێک ئەخوازی ئافرەتێک ئافرەتێک ئەخوازی ئەم حاڵەتانە ئەم دیاردان لە جیهانە زۆر زۆر بووە بۆیە ئێمە ئەمانەوێ بە دوای دەوایە بگەڕێن دەوا دەوا و چارەسەری ئەمە بەچی ئەکرێ بەچی ئینسان خۆی وا لێ ئەکا کە لە عشق ڕزگاری بێ و نەبێتە عاشق خۆ ئینسان هەموو ئینسانێک چێژ و ئارەزوومەند بوونی ئەجوڵێت هەستی ئەجوڵێ بۆ بەرامبەرەکە بەتاتی نێر و مێ لە نێوانە ئەو حاڵەتە زۆرە چۆن ئینسان حتا ئەگەر ئەو حاڵەتەشی جوڵان نەگە نەهێڵێ بگاتە بابەتی عشق چونکە عشق زۆر خەتەرە ئینسان ئەبێتە عەبدی بەرامبەرەکە ئەفەرمێ ئەم دەردە کوشندەیە تاکە دەوای بریتە لە ئینسانی موسڵمان بە دوای عەکسی ئەم نەخۆشیە بگەڕێ چونکە نەخۆشی دائیمە لە طبی کۆنا بە عەکسەکانی یعنی شیفای بۆ ئەدۆزرێتەوە طبعا ئەگەر لە طبی ئێستا سیرکەین یەن خودی ئەم نەخۆشیە بە خەفیفی بۆ ئەم کەسە بەکارێن تا مەناعە پیاکە بەڵام لە ئەسڵ و لە وردەکاریە ئەگەر دیقەت بدەین لە طبی کۆنا دایمە ئەزدادەکەی بەکار هاتووە بۆ نمونە ئەگەر کەسێک تای بوو بێ ئەمریان کردووە بەوەی کە فێنک بکرێتەوە هەتا پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەمری کردووە بە فێنکردنەوەی ئەو کەسێک کە تای هەیە کەوابوو دائیمە لەگەڵ هەر نەخۆشیەکە تۆ ئەچی عەکسەکەی بەکارێنی بۆ شیفا ئەفەرمێ عەکسی عیشق بریتیە لە تەوحید و خوا بە یەک زانین چەنێ عەقیدە و دامەزراوتر بێ چەنێ زیاتر خوا بە یەک بزانی ئەوەندە زاڵتر ئەبی بەسەر مەسائلی عیشق ئەفەرمێ هەر کەسێ تووشی ئەم نەخۆشیە بوو ئەوە ئیلا جەهلێک و غەفڵەتێکی هەیە لە دڵیا باش خوای نەناسیوە جارێ ئەبێ بڕوا تەوحیدی خوا سوننەتەکانی خوا جل جلاله بە باشی حاڵی و بێ لەکەونە ئینجا عیبادەتە ظاهری باطینەکان بکا وەها خۆی مەشغوڵ کە ئەوەندە دەوامی لە لای خوا هەبێ و ئەوەندە عەبدایەتی کردبێ ئاگای لەو فیکرە خراپە نەبێ کە بە زیهنیا ئەگوزەرێ بەرامبەرەکەی بۆ بەرامبەرەکەی کە لە ڕووی شەهوەتەوە ئەجوڵێ. ئەفەرمێ ئەوەش بەوە ئەکرێ زۆر تەوبە کات و زۆر بگەڕێتەوە و زۆر دوعای خێر کات تا خوای گەورە دڵی ئەهێنێتەوە شوێنی خۆی. ئەفەرمێ ئەگەر ئەتەوێ باشترین نەفعیش لە ناو کردەوەکانا بزانی کردەوە ساڵحەکان کامیان لە هەمویان زۆر زۆر سوودی هەیە ئەفەرمێ بابەتی ئیخلاص. بابەتی ئیخلاص ئەگەر ئینسان خۆی یەکلا کردەوە لە پێناوی خوایە کارکە ئەفەرمێ ئەمە باشترین جێگرەوەیە کە لە دڵە کە جێگەی عیشق ئەگرێتەوە. با بچینە خزمەت قورئان کە خوای گەورە باسی کردووە باسی یوسف عەلەیهی السلام ئەفەرمێ ولقد ولقد همت به زڵێخا هەم هاتە دڵی بەرامبەر بەچی بە یوسف عەلەیهی السلام هەستی بۆ یوسف جوڵا حەزی لە یوسف کرد عاشقی یوسف وهم به لولا أن رأى برهان ربه. خۆ ئەگەر بورهانی خوا نەبوایە پیشانی یوسفی بدایە یوسفیش ئەجوڵا بەڵام یوسف هیچ جوڵە و حەڕەکەیەکی بەرامبەر بە ئەو نەبوو چونکە بیری ئەکردەوە لە عەزەمەتی خوا دەسەڵاتی خوا قودرەتی خوا كذلك لنصرف عنه السوء والفحشاء. ئێمە بوڕهانی خۆمانمان پیشان دا بۆ ئەوەی بیپارێزین لە هەموو خراپەکاریەک و لە هەموو بەرەڵاییەک کە فەحشا یەعنی زینا و ئەو بابەتان مقدماتەکانی إنه من عبادنا المخلصين. یوسف علیه السلام یەکێکە لە عەبدە مخلصەکان مخلص نا مخلص. موخلص کێیە؟ موخلص ئەو کەسەیە خۆی هەوڵ ئەدا ئیخلاص بۆ خۆی دەستەبەر کە ئەی موخلص ئیسمی مەفعولە خوا هەڵی بژاردووە ئیخلاصی داوەتێ ئەگەتان لەو دووشە هەیە مخلص خۆی هەوڵ ئەدا. لە ڕێگای مجاهدایە هێشتا مخلص پێگەیشتووە. شەیتان وتی چی؟ فبعزتك لأغوینهم اجمعین الا عبادك منهم المخلصین. قەسەم بە عیزەتی تۆ خوایە هەموویان لە ڕێ لا ئەدەم ئیلا عیبادە موخلەسەکان نەبێ ئەوانەی کە خۆت هەڵت بژاردوون بۆ عەبدایەتی خۆت. یوسف عەلەیه السلام وشەی ئیخلاصی بۆ بەکارهات إنه من عبادنا المخلصین کەوابوو ئیخلاص یەکێکە لەو بابەتانەی کە ئینسان ڕزگار ئەکا تەوحیدەکەی خوا بە یەکزانینی ڕێک ئەکاتەوە لە عشقی سوەر و ڕەسمەکان ڕزگاری ئەبێ. ئەفەرمێ هەر دڵێ خالص بوو بۆ خوا کردەوەکانی خالص بوون بەخوا دڵی پڕ ئەبێ لەم مەحەبەتە جێگەی عشقی وێنەکانی تیا نابێتەوە ئەفەرمێ کەی وێنەکان لە دڵا جێگیر ئەبن ئەو کاتەی دڵێ خاڵی بێ لە مەحەبەتی خوا و لە ئیخلاص بۆ خوا دەی کەسی عاقڵ ئەو کەسەی کە عەقڵ و شەرع ئەخاتە پێش هەموو شتێکەوە هەردووکیان عەقڵ و شەرع داوای ئەویان لێکردووی هەرچی مەسالح و کەماڵی ئینسانیەت و کەماڵی مەسالحە وەریگری لە هەموو مەفاسید خۆت بپارێزی نەهێڵی نزیکی کەونەوە ئەگەر تیاشتا بوو کەمی کەیتەوە ئەگەر ئینسانی موسڵمان یا ئینسانی عاقڵ ئەگەر هات و دووشت هاتە ڕێگەی سەیری ئەکا بزانە کامە مەسڵەحەت و کامە مەفسەدە تەبان بابی مەسڵەحەت و مەفسەدەت بابێکی زۆر گەورەیە لە دینە زۆر بابەتی گەورە لە خۆ ئەگرێ بڕواکەن لە نەفسی خۆتە لە ماڵ و مناڵتە لە سیاست و ئیدارەتە لە ناو ئومەتی پێغەمبەری خوایە صلی الله علیه و آله وسلم فقهی مەسڵەحە و مەفسەدە تێک چووە بۆیە موسڵمان ئیختلافیان هەیە. یعنی ئێوە تەسەور کەن ئێمە بۆچی ئەم هەموو گروپە لەناو ئومەتی ئیسلامیە دروستە بێ هەر یەکەمان پێمان وایە مەسلحەتی دین لەم شتە و ئەوە مەفسەدەتی دین بۆیە ئەممان ئەم ڕێبازە ئەگرین ئەومان ئەو ڕێبازەی ئەوی ترمان بەو ڕێبازەی تر ئەمانەوە خوا لە خۆمان ڕازیکەین بابی فقهی موازنەی پێ ئەوترێ هەڵبژاردنی کام؟ ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ قسەیەکی زۆر عەزیمی هەیە ئەفەرمێ کە فەساد یەت بەرەو شوێنێ یەکەم جار عولەما تێیەگەن لەو فەسادە دوای کە پشتی کرد فەسادەکە ڕۆشت جوهالی عامی خەڵک هەموو کەس تێگا یعنی تەسەور کە ئێستا ئێمە چەند ساڵێ لەمەو پێش ئەگەر کەسێ باسی خرابی تەحەزوی بکردایە لە کوردستانە خەڵک بە شێت و شتیان ئەزانی بڕواکەم بە بیرمە یەکەم جار باسی ئەوم مەکرەم و تەحەزوب زۆر خەتەرێکی گەورەیە لەسەر میللەتی کورد سەیریان لێ ئەهاو جارێک لە ئاسایش گیرابووم تەحقیقیان لێ کردم هەموو پرسیارەکان لە دەوریەوە بوون ئەیان چۆن ئەبێ کەسێک هەبێ حیزبی نەبێ گەورەتی مشکل ئەمە بوو بۆ چونکە لە عەقڵی ئەوان نەبوو دەی ئێستا زۆر تەبیعی هەموو کەس لە خراپی تەحەزوب تێگەیشت. زەمەنێک ئەگەر بتوەتایە مەسەن دەرەبەگایەتی خراپە خەڵک ئەیکردی بە کێوە یان خەڵک چۆن بژی ئەگەر دەرەبەگ نەبێ ئاخە چیەک دەی دوای دەرەبەگ ڕۆشت و نەژمە هەر زەمەنێک کە فیتنە و فەساد دێت بەس عولەما لە فیتنە و فەساد سەرەتا تێئەگەن کە پشتی کرد ئاسایی هەمووی تێئەگەن جاری وایە معاملاتێ لە بازاڕا دروسە بێ ئێمە کە هەندێک شتی لەسەر ئەخوێنینەوە قسەی زانا و ئەوانە ئەخوێنەوە مەجامعی فیقهەکان ئەڵێن ئەمە حەرامە زۆر کەس هەیە با بە حەرامی چی هەموو شتێکتان حەرام کرد کە دوای زەرەکانی دەرەکەون اینجا خەڵک کوڕە خۆ بۆ خاتی خوا و باشە و خەڵکە عەقڵی نەبوو چوونە و ئیشیان کرد بۆ چوێ کە پشتی کرد هەموو کەس ئەیناسێ ئەفەرمێ عەقڵ لە ئیسلاما چییە؟ لە نێوان دوو مەسڵەحەتە ئەوە نیە چاک و خراپ لە یەکەیتەوە چاک و خراپ هەموو کەس لە یەکێکاتەوە ئەوە ئاگرە دەست ئەسووتێن هەموو کەس زانێ حتا لە زانستی نەحوە ئەفەرمێ هەر شتێک سوودی نەبوو ئەوەندە خەڵک معلوم بوو لە لای ناکاتە کەلام ناکاتە کەلامێکی مفید بۆ نموونە النار محرقە هەموو کەس زانێ مضیئە خۆر ڕووناکیە یعنی هەموو کەس زانێ بۆتە جیبیلەت لە ئینسانە بەڵکو ئینسانی عقل کامەیە لە نێوان دوو مەسلحەدا هەڵبژێرێ کامیان باشتر بێ ئەوە ئەکە لە نێوان دوو مەسلحەتە کامیان باشتر بێ ئەوەکە ئینسانی عقل لە نێوان دوو مەفسەدەدا کامیان مەفسەدەی کەمتر بێ ئەوە ئەکە باشە ئەمە یاسای فقهی موازناتە لە شریعەتی ئیسلامیە تەسەور کەن لە فیقهی موازناتە کە ئەگەر ئێمە دیقەت بدەین باوکێک مناڵێکی مناڵەکەی ئەگەر بچێتە دەرەوە ئەفەوتێ لە ماڵیشەوە بێ هەر ئەفەوتێ لە هەردووکە دوو مەفسەدە هەیە. سێرەکە لە ماڵەوە مەفسەدەکە کەمترە یا لە دەرەوە؟ احتیمال لە دەرەوە کەمتر بێ، ئەم باوکە بڕیارەدا دەست شلەکە مناڵەکە بچێتە دەرەوە، لە ناو مەفسەدەکە ئەمیش هەر مەفسەدەیە کەمتر ئەهێنێتەوە ماڵەوە، ئەشزانێ ئەمە خراپە بەڵام بچووکترین مەفسەدە هەڵەبژێرێ. یان سەیری دوو مەسلحەتەکەی سەیرەکەی فعلەن جاری وایە ئینسان دیقەتی جوتیارێ بدەن هەندێک گەنمی خۆی بەدەستەوەیە مەسلحەتە ئەگەر ئەم گەنمانە هەڵگرێ بیخۆ ماڵ و مناڵی ئیسفادەی لێ بکە ئەم گەنمانە فڕێیاتە سەر زەوی باشە ئەم مەسلحەتە بچووکە واز لێنێ چونکە دوایی مەسڵەحەتی گەورە کۆ ئەکاتەوە ئێمە شەومان ئاوهاین لێرە دنیایە کاتی خۆمان سەرفەکەین لە پێناوی خوایە چونکە ئەزانین لەولا بە مەسڵەحەتێکی گەورە هەر هەمووی وەرەگرینەوە هەموو ئەم ماندووبوونە ئێرەمان نەجاتمان نەبێ لە کۆڵمانەکەی ئیسراحەتەکەین لێ بۆی ئەگەر کەسێک بڵێ بڵێ وەڵا ئەم تۆزە گەنمە ئەخۆم و ئیتر نایوەشێنم و زەرعات ناکەم و تواناشی هەبێ و زەویش هەبێ و ئەوانە ئێمە بە بێعەقڵی دائەنین ئینسان تەبیعەتی ئەوها کەوابوو مەسالح و مەفاسد لە شەریعەتی ئیسلامییا زۆر گەورەیە و لە فیقهی سیاسیشا زۆر گەورەیە. جاری وا هەیە سەرەکە گروپێکی موسڵمان دروستە بێ مەسلحەتی موسڵمانان لەم زەمەنا بەو شێوازە ئەبینێ لە زەمەنێکی ترا بە شێوازێ ترەیان بێ زۆر تەبیعی. جاری وایە ڕەخنە لە خەڵکی موسڵمان ئەگرن ئەڵێن تا دوێنێ واتان ئەوت ئەمڕۆ وا ئەڵێن جا قەی چیەک؟ ئەوە ئەو پەڕی سیاسەتی شەرعیە. بالمناسبە ئەگەر خوای گەورە لوتف کە احتمال لە دەرسی سیاسە شەرعی ئیبن تەیمیە بە ڕەسمی دابنێم ئەو کاتە ئەو کەسێ تایبەتانەی کە حەز ئەکەن مشارە ئەکەن ان شاء الله مشارەکەی تیا ئەکەن. یعنی لە سیاسەتی موسڵمانان نە بەو شێوازەیە زۆر تەبیعی ئەمڕۆ موسڵمانان حاجەیان بەوەیە کە ئەم فتوایە ئەدرێ سبەینێ بە شێوازێکی تر. من بەبیرمە هەندێ مامۆستای ئاینی زۆر توند بوون لەسەر ئەوەی کە گومرک حرامە. لە دوایە لە فەترەیە لە زەمەنیەکانا هەر خۆیان فەتوایان دا لەسەر ئەوەی کە گومرک حەڵاڵە و خۆشیان وەریان نەگرت. بۆ؟ چونکە مەسالیح و مەفاسید تۆ سەیر ئەکەی. بابی مەسالیح و مەفاسید بابەتێکی گەورەیە لە فیقهی ئیسلامیە. زۆر تەبیعیە ئەم شتە ئەمڕۆ بڵێن دروست نییە بەیانی بڵێن دروست. مەسڵەحەتی موسڵمانەوە ئەخوازێ. هەر ئەگەر ئەمەش سەیر کەی ئیختیلافی قسەی عولەما زیاتر تێ ئەگەی کە ئەبینی ئیمامی شافعی لە ناو عێراقا فەتوایەک ئەدا ئەچێتە ناو میسڕ و فەتوای دووهەم دەرەکا قەولی جەدید و قەدیمی بۆ دروستە بێ چونکە مەسالیح گۆڕانکاری بەسەرایە مەفاسیدیش گۆڕانکاری بەسەرایە ئێمە سەیرەکەین کەسێک مەسەلەن جگەرە ئەخوا ئەگەر جگەرە نەخوا عارەق ئەخوا خۆ نابێ هەردووکیان بخوا ئەوێ لە هەردووکیان بەدوور بەس ئیلا یەکێکیانەکە ئێمە دەست شل دەکەین بۆ جگەرەکە لەبەر عەرەقەکە نەخوات بۆ چونکە ئەمە دوو مەفسەدەیە کامیان کەمترە بۆیە دائیمە ئینسانی مسلمان لە نێوان مەفاسید و مەسالیحا ئەوە ئەکا دەی ئیبن قەیم ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەڵێ ئەگەر کەسی عاقڵ بابەتێک بێتە پێشەوە بۆی مەسلحەت و مەفسەدەی تیابێ سیر ئەکا ئەگەر تەنها مەسلحەت و مەفسەدە بوو ڕێک مەسلحەکە وەرەگە مەفسەدەکە فڕێ ئەدا ئەگەر دوو مەسلحەت بوو کامیان باشتر بوو لە مەسڵەحەتەکە وەری ئەگرێ، ئەگەر دوو مەفسەدەت بوو کامیان کەمتر بوو وەری ئەگرێ. بۆیە ئەفەرمێ لە عیشقی سوەریشا بە هەمان شێوازەیە ئەو ئینسانەی کە تووشی عیشق ئەبێ ئەبێ بێ جوان سێر کا بزانێ کامە هەڵەبژێرێ. ئەوە مەسڵەحەت و مەفسەدەیەک هەیە، مەسڵەحەتەکە بریتیە لە پاراستنی نەسلی ئینسان. تەبعەن تێکەڵ نەکردنی ئاوەکان و پاراستنی نەسلی ئینسان یەکێکە لەو شتانەی کە لەو پێنج شتەی کە دین هەموو کاری بۆ ئەمانە یەکێک لە کارە گرنگەکانی دین بریتیە لەوەی ئینسانیەت جیا بێتەوە کەس نەسلی تێکەڵی کەسێکی تر نەبێ بۆیە تۆ کاتێک کە دێی لە مەسائلی عشقی سۆڕ و ئەوانە مەفسەدەیەک ئەبین لەگەڵ مەسڵەحەتێکە مەسڵەحەت بۆ دینت بۆ دنیات ئیتر چۆ تۆ چۆن شوێن مەفسەدەتێ ئەکەوی مەفسەدەت بۆ دینت بۆ دنیات بە هیچ شێوازێک کەسی عاقڵ نایەت مەفسەدەی دین و دنیا هەڵبژێرێ مەسڵەحەتی دین و دنیا بخاتە دواوە. بۆیە بابەتی مەفسەدە و مەسڵەحە ئاسانترینی بریتیە لەوەی کە مەسڵەحەتێک و مەفسەدەتێ بێتە بەردەست هەموو کەس زانێ ئەویان خراپە ئەویان باش هەموو کەس زانێ باشەکە هەڵەبژێرێ ئەی بۆ ئەبێ لەم بابەتە کە بابەتی جنس و شەهوانیەتی ئینسانە بچین مەفسەدەکە هەڵبژێرین مەسڵەحەتەکە هەڵنەبژێرین کە مەسڵەحەتەکە بۆ دین و دنیامان باشترە و فائیدەی زۆرترە. ابن القیم ئەوێ پێمان بڵێت دوو جۆر عشق لە قورئانا باس کراوە دوو داستانی عشق لە قورئانا گێڕاوەتەوە خوای گەورە یەکەمیان لە نێوان نێر و مێیەکە کە یوسف و زڵێخان دووهەم نێربازیە و لە نێوان نێرەکانە کە بریتە لە قەومی لوط و. لیواطیەکان، نێربازەکان. بۆیە ئەم دوو جۆرەی باس کردووە، لە هەردوو جۆرەکانە دەوای سەرەکی و ژمارە یەکی دانا کە فەرمووی ئەوەیە ئینسان ناخی پڕکە لە تەوحیدی خوا، خوا بە یەکزانین، ئەویش بە ئیخلاص لە ئینسانە دروستە بێ. کەوابوو ئیخلاص ئەو شتەیە کە هەموو ئەو عشق و ئەو شتانەی کە لە ناخی تۆیا دروست بووە هەڵی ئەکەنێ و فڕێ ئەدا. خوایە گیان ئێمە گوناهی زۆرمان بەرز کردووەتەوە یا ئیلاهی، بە زەلیلی خۆمان، بە فەقیری خۆمان، بە گوناهەکانی خۆمان داوا لە تۆ ئەکەین یا ئیلاهی عەفو و مەغفیرەت و ڕەحمەتی خۆت بەسەرمانە ببارێنە. خوایە داوات لێ ئەکەین دڵمان ئارام کە، ڕۆحمان ئاسوودە کە. خوایە داوات لێ ئەکەین ئارامی بەسەرمانە پەخش کە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەظەمت ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر ئەم ئوممەت و میللەتە ببارێنە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین ئیمانمان دامەزراو کە، عەقیدەمان پاک و پوخت کە، دڵمان پڕ لە ئیخلاص کە. خوایە پەنا ئەگرین بە تۆ لە ڕیا، پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور، پەنا ئەگرین بە تۆ لە ترسنۆکی. پەروەردگارا پەنا ئەگرین بە تۆ لە هەر خراپەیەک کە بە دڵمانا گوزەر ئەکا یا ئەکرەم الاکرمین. یا ڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببورە، لە گوناهی ئوممەتەکەی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ببورە، خوایە لە گوناهی مردووەکانمان ببورە. یا ڕەبی خوایە لە گوناهی برا و خوشەکانمان ببورە، لە گوناهی دراوسێکانمان ببورە، لە گوناهی مامۆسا و قوتابیەکانمان ببورە. یا ڕەبی خوایە گیان ئەم کتێب و کەلیماتە بکەرە ئاسایش و ئارامی ناو دڵمان یا رب العالمین. یا ڕەبی خوایە گرفتەکانمان بۆ چارەسەر کە، ئەو لاوانەی بێ حاڵ و ماڵن ماڵداریان کە. پەروەردگارا ئەو ماڵانەی بێ مناڵن مناڵیان پێ عەتا کە، ئەوانەی بە مناڵن خوایە مناڵەکانیان ساڵح کە، ئەوەی قەرزارە قەرزی سەرشانی سووک کە، ئەوەی نەخۆشە شیفای بۆ بنێرە، ئەوەی هەموو غەمێکی هەیە خوایە هەموو غەمەکە لەسەری لاببە. یا ڕەبی خوایە نەمان لێ قبوڵ کە، بیکەرە نور ڕووناکی بۆ ژیانمان، بیکەرە نور ڕووناکی بۆ ماڵمان. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت ئەم وشانەی کە وتوومانە خوایە بیکەرە نور ڕووناکی بۆ ڕۆحەکانمان. خوایە بەهۆی ئەم وشانەوە لە قیامەتا ڕزگارمان کە یا رب العالمین، لێمان قبوڵ کە یا ئەکرەم الاکرمین. خوایە گیان ئێمە توانامان نییە لەبەردەم گوناهەکانا خۆمان ڕاگرین، زاڵ نابین بەسەر نەفسی خۆمانا، خوایە وا خۆمان و نەفسی خۆمان دایە دەستی تۆ یا رب العالمین، خوایە پارێزراومان کە، خۆمان و دەوروبەر و دۆست و خۆشەویستانمان هەموو پارێزراو کە یا رب العالمین. خوایە نەخۆشی زۆریم بۆ هێناوین، خوایە شیفای خێر بۆ ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بنێرە یا ربی، خوایە شیفا بۆ هەموو ئینسانیەت بنێرە یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.